سەعات من لە سەعات یانزە و نیوەگە لێرە وەستاوم حەتا تا سەعات چەندە ئەو تا ئەو تا سەعات چەنە ئەو سەعات شەشە حەتا ئەستا غاز وەرنەگردووە مەنتوجات بەس ئەڵێ غاز ئەدەم چوومەنە بۆ ئەوەی باجوان ئەڵێ غاز نادەم ئەڵێ نادەم غاز بەس من غاز ماڵ ئەڕۆینەوە ئایلیەکان نییە بێزار بوون ئێمەش ئیشمان لەسەر غازە بیکاتەوە بەنزین بە 450 کێشەمان نییە بێ ئەم مینی پاسەت پێیە یعنی هیچ چارەسەرێترت نییە نا وەڵا نیمە برام بەس ئەم پاسەم هەیە ئەم پاسەش سایقم لەسەری نا مەبەستم چارەسەرێتر نییە بۆ بانزین یعنی ئێستا بانزین کاکە 35 لترە دا 35 چی بکەم من دوو وەجبە تەلەبەم هەیە چی بکەم بە 35 لتر توش قساکە لەگەڵ من چی چی بکەم وەڵا 35 لتر من وەجبەی تەلەبە ئەکەمەوە یعنی هاك شوف السرة نۆرەیەکی زۆر گیراوە، شەش کاتژمێر لە نۆرەدا دەوەستین بۆ وەرگرتنی تەنها 40 لیتر غاز. تەنها ئەو کێشەیەمان هەیە و بۆمان چارەسەر بکەن و بەس. دەرگاکانی دیکە بکەنەوە هەموو کێشەکە چارەسەر دەبێت. ئەوان تەنها یەک دەرگایان کردۆتەوە.